دەرچوانی زانکۆ پەیمانگاکان زۆرترین ڕێژەی بێکاری لە هەرێمی کوردستان پێک دەهێنن و ساڵ بە ساڵ ڕێژەیان زیاتر دەبێت. ئەوەش بەهۆی دانەمەزراندنیان لەلایەن حکومەت و کەمی هەلیکار لە کەرتی تایبەتدا. ماوەی چەند ساڵێکە حکومەتی هەرێم پرۆسەی دامەزراندنی وەستاندووە. ئەوەش لێشاوێک دەرچووی بێکارێشتووەتەوە و چارەنووسیان بەنادیاری ماوەتەوە. ڕۆژان سدیق بۆ ماوەی 3 ساڵە بەشی زمانی کوردی تەواو کردووە لە زانکۆی گەرمیان لە خوێندنگاکان بە شێوەی وانەبێژ وانەی با خوێندکاران وتووەتەوە، بەڵام لە ئێستادا لە ماڵەوە دانیشتووە. ڕۆژان بۆ خەندان بە بێهیواییەوە وتی فێرخوازانی وڵاتی من گەیشتوونەتە ئاستێک، گەردەخوێنن دانامەزرێ، گەرنەش خوێنن هەر دانامەزرێن، بەڵام خەمی نەخوێندنەکە گەورەترە. ئەگەر بڕیارە چیتر دەرچوانی زانکۆ دانامەزرین، بە ئیتر لەوە زیاتریش دەرونی تاکیە وڵاتە نەشێوێنن. لە پاڵ دانەمەزراندندا کەرتی تایبەتی هەرێمیش زیانی گەورەی بەرکەوتووە، بە سەدان شوێن داخراون بەهۆی کاریگەری قەیرانی داراییەوە. ئەوەش هەلیکاری لە کەرتی تایبەت کەم کردووەتەوە. هەردی کەریم کە ئەم ساڵ کۆتا خۆناغی خوێندنیەتی لە بەشی زمانی کوردی زانکۆی سلێمانی دەڵێت: من هیچ ئومێدێکم نییە کە دوای تەواوبوونی خوێندنەکەم دابمەزرێم. بەو هۆیەوە هەردی لە ماوەی ئەم 4 ساڵەی خوێندنی زانکۆیدا هەوڵی داوە ڕۆژانە دوای تەواوبوونی زانکۆ چافرۆشن بکاتە کاری ڕۆژانەی خۆی و بژێوی ژیانی خۆی پێدابین بکات. دەربارەی دامەزراندنی ئەو خوێندکارانەی کە زانکۆ و پەیمانگا تەواو دەکەن، سەفین دزەیی وتەبێژی حکومەتی هەرێم با خەندانی ڕاگەیاند بەهۆی نەبوونی یاسای بودجە و پەسەندنەکردنی میلاک لە پەرلەمان بۆ ماوەی 3 ساڵە دامەزراندن لە کەرتی گشتیدا نەبووە. بابەی ئامارەکانی حکومەتی هەرێم لە ئێستادا ڕێژەی بێکاری لە هەرێمی کوردستان 14%. ئەیوب سماقەیی مامۆسای زانکۆ دەڵێت زانکۆکانی هەرێمی کوردستان بە ئەهلی و حکومییەوە تا ئێستا ناتوانن بە پێی پێویست کادری کارەمۆ لێهاتوو دروست بکەن. ئەوەی دەشتوانن دروستی بکەن ژمارەیان زۆر کەمە و لەگەڵ خواستی بازاڕ ناگونجن. بە گوێرەی ئامار و داتاکانی وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی، ساڵانە نزیکەی 30,000 خوێندکار لە زانکۆ و پەیمانگا حکومی و هەلیەکان خوێندن تەواو دەکەن. بەهۆی قەیرانی دارایی و بارودۆخی هەرێمی کوردستانی، ژەو خوێندکارانە هەلیکارکردنیان لە کەرتی گشتی زۆر کەما یاخود هەر نییە. سابێ عوسمان، سەرۆکی لقی هەولێری سەندیکای کرێکاران ئاماژەی بەوەدا، بەراورد با ساڵانی ڕابردوو خەڵک زیاتر ڕوو لە کەرتی تایبەت و کاری پیشەیی و کاری ئازاد دەکات. ئێستا چەند پرۆژەیەکی کەرتی تایبەت هەن دەرچوانی زانکۆ و پەیمانگا لێی سوودمەند بوون. بە تایبەت ئەوانەی جگە لە زمانی کوردی زمانی تر دەزانن. لە ئێستادا وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی 6 سەنتەری بە کارخستنی هەیە بە مەبەستی یارمەتیدانی دەرچوان بۆ دۆزینەوەی هەلیکار. عارف حیتۆ بە ڕێوبەری گشتی کار و دەستەبەری کۆمەڵایەتی لە وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی بۆ خەندان باسی لەوە کرد: خولی ڕاهێنانی پیشەیی دەکەنەوە بە ئارەزوومەندان ئەگەر دەرچووی زانکۆ پەیمانگا بێت یاخود دەرچوو نەبێت، بۆ ئەوەی دەستی کار ئامادە بکرێت لە بازاڕی کار هەلیکارکردنیان بۆ بڕەخسێت. حیتۆ وتیشی هەر کەسێک بە دوای کار بگەڕێت دەتوانێت بێ بەرامبەر لەو سەنتەرانە خۆی ناونووس بکات. هاوکاریان دەکەین بۆ دۆزینەوەی هەلیکار، بەڵام ئەو هەلیکارانەی ئێمە بۆیان دەدۆزینەوە زۆر زار لەگەڵ خواستی دەرچوان ناگونجێت، بۆیە هەندێکیان دەست بەکار دەبن و هەندێکیشیان ڕەتی دەکەنەوە. با پێی داتا و ڕاپۆرتەکانی دەستەی ئاماری هەرێمی کوردستان لە نیوەی دووەمی ساڵی 2015 ڕێژەی بێکاری 113.53 بووە. لەو ڕێژەیە 116.62 کەمتر لە بڕوانامەی سەرەتایی و نەخوێندەوارن، لا 118.49 هەڵگرانی بڕوانامەی سەرەتایین و لا 113.61 خاوەنی بڕوانامەی ناوەندی یان بنەڕەتین، لا 114.58 خاوەنی بڕوانامەی ئامادەین، لا 136.49 خاوەنی بڕوانامەی پەیمانگا و سەروترن. ئەمەش ئەوە دەگەیەنێت کە زۆرینەی ڕێژەی بێکاران لە هەرێمی کوردستان دەرچوانی زانکۆ و پەیمانگاکانن.